هەرێمی عسکەری بەرپرسیاسای شیلیوەکانی حزب الله عێراق ڕاگەیاند هێرشی کێڵگەی غازی کۆرمۆر پەیوەندی بە ڕکابەری نێوان کۆمپانیەکانی وزەوە هەیە و نابێت ببەسرێتەوە بە گروپە چەکدارەکانەوە. ئابو عەلی عسکەری بەرپرسیاسای شیلیوەکانی حزب الله عێراقی لە ڕاگەیراوەکە بڵاوی کردوەتەوە هێرشکردنە سەر کێڵگەی کۆرمۆری پارێزگای سلێمانی ئەچێتە بواری کێبڕکەی کۆمپانیای وزە لە ناوچەکە. ئاماژەی بۆ کردوە نابێت گروپەکانی سەر بە مقاومەی عێراقی بەرپرسیار بکرێن لەو هێرشانە چونکە ئەمان جیاوان ڕوونە. دوژمنەتی ئەوانیش تەنها لەگەڵ ئەمریکا و قوارەی زایۆنیە چونکە ئەو دوولایەنە بەهێز نەبێت تێگەیشتنیان نیە. ئەوەش لە کاتێکە هێرشەوەی ڕابردوو هێرشکراوەتە سەر کێڵگەی غازی کۆرمۆر لە ناحیەی قادرکەرەم لە سنووری قەزای چەمچەماڵ بەهۆیەوە ئاگرێکی گەورە کەوتەوە. لەبارەی هێرشەکەەوە مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند ئەو هێرشانە ئەکرێتە سەر هەرێمی کوردستان هەوڵی دوژمن و خاین و نێرانە بۆ نەهێشتنی قوارەی هەرێمی کوردستان. بەڵام خەڵکی هەرێمەکە ئیرادەیان زۆر لەوە بەهێزترە بەو کردەوانە بشکێن. ئەمە لە کاتێکایە هێزێکی یەکێتی نیشتیمانی کوردستان ناوچەی سەکۆ موشەکیەکانی بە موشەک بۆمباران کردەوە.